گوشیار اگر ئێمە ئەوەن ڕزامان گران بایە لە سلێمانی جەنابی منی بانگ ناکرد بۆم کەناڵە بێم گوشیار ئەگەر ئێمە ئەوەن ڕزامان گران بایە لە سلێمانی جەنابی منی بانگ ناکرد بۆم کەناڵە بێم تا گوشیار ئەگەر ئێمە ئەوەن ڕزامان گران بایە لە سلێمانی جەنابی منی بانگ ناکرد بۆم کەناڵە بێم تا گوشیار ئەگەر ئێمە ئەوەن ڕزامان گران بایە لە سلێمانی جەنابی منی بانگ ناکرد بۆم کەناڵە بێم ژنمێر زۆر جار ڕێیان جیاوازە بێ نییە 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 ئەش بێ ئۆپۆزیسیۆن یعنی ئەش بێ ئۆپۆزیسیۆن یعنی ئەش بێ ئۆپۆزیسیۆن یعنی ئەش بێ ئۆپۆزیسیۆن یعنی ئەگەر قەوسم بێتێ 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 هین متهمەکەڵ هین متهمەکەڵ هین متهمەکە منکو ئەم پرسیارە دوو ڕووی هەیە کاگوشە یعنی دوو ئەم پرسیارە دوو ڕووی هەیە کاگوشە یعنی دوو دوو ئەم پرسیارە دوو ڕووی هەیە کاگوشە یعنی ئەوە ڕاست ناکەم بەتەشید منەزانم تەزویر هەیە ئەوە ڕاست ناکەم بەتەشید منەزانم تەزویر هەیە خواب ماگرێ خواب ماگرێ خواب ماگرێ خواب ماگرێ خواب ماگرێ خواب ماگرێ خواب ماگرێ